بینەرانی باس نیوز سڵاوتان لێبێت. ئەم کورسە زیرەکانەی کە لە کامێرەی باس نیوزەوە دەیانبینن بۆ یەکەمین جارە لە سەر ئاستی عێراق و ناوچەکە لەم زۆرە کورسە زیرەکانە لە شاری هەولێر دادەندرێن. کۆمپانیایەکی تایبەتمەندی بواری نێت و تۆڕەکانی گەیاندن لە سەنتەری شاری هەولێر و لە نێوباغی شاردا ژمارەیەک کورسی زیرەکی داناوە. ئەم کورسە زیرەکانە دوو تایبەتمەندیان لەخۆ گرتووە، هەم بارگاویکردنەوەی بێ وایەرە کە شەحنی وایرلێسی پێدەگوترێت لە نێو خەڵکدا، و هەمیش پێدانی هێڵی ئەنتەرنێتە بۆ ماوەیەک کە دەتوانرێت هاوڵاتی سوودمەند بێ. دیارە ئەم تایبەتمەندی و ئەم خزمەتگوزاریە بۆ ڕێبواران و گەشتیاران و ئەو سەردانی کارانەیە کە دێنە بازاری شاری هەولێر. ئەمە یەکێکە لەو هاوڵاتیانەی کە لە ئێستادا دەیەوێ لە ڕێگەی ئەم کورسە زیرەکەەوە بۆ ماوەیەکی کورتیش بێت مۆبایلەکەی بارگاوی کاتەوە، و هەروەها دەتوانێت سوودمەند بێت لە هێڵی ئەنتەرنێتیش. دیارە وەرگرتنی ئەم هێڵی ئەنتەرنێتە و هەروەها بارگاویکردنەوەی مۆبایلەکەشی بە خۆڕاییە بێبەرامبەرە بۆ ماوەیەکی کاتیە. بابەتی بارگاویکردنەوەکە پەیوەندی بەو سیستمی وزەی خۆرەوە هەیە کە لەسەر ئامێرەکان یاخود لەسەر کورسی زیرەکەکان دانراوە، ڕاستەوخۆ لە تیشکی خۆرەوە وزەوەردەگرێت و دەبێتە هۆی بارگاویکردنەوەی ئەو مۆبایل و ئامێرانەی گەیاندن کە لە کاتی پێویست و لە کاتی گونجاودا دەتوانن مۆبایلەکانیان بارگاوی کەنەوە، و هەروەها وزەش دەبەخشێ بەو ئامێری ئەنتەرنێتی کە بە کورسە زیرەکەکەوە بەستراوەتەوە بۆ ئەوەی هاوڵاتیان لە کاتی پێویستدا بتوانن لە ڕێگەی سکانکردنی ئەم کۆدەوە، وەکو کۆمپانیاکە خۆی ئاماژە بۆ ئەوە دەکات، دەڵێ ئەم بارکۆدە سکان بکەن. وەکو دەبینی ئەمە یەکێک لە هاوڵاتیەکانە، ئێستا ئەوە دەیەوێ ئەم کۆدە سکان بکات بۆ ئەوەی بەشدار بێت یاخود سوودمەند بێت لە وەرگرتنی هێڵی ئەنتەرنێت بۆ ماوەیەکی کاتی. ئەم کورسە زیرەکانە لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی لە وڵاتانی نزیک لە عێراق، تەنها لە وڵاتانێکی وەکو ئیمارات و قەتەر ئەم جۆرە کورسیانە هەن. لە سەرانسەری عێراقدا و لە وڵاتانی دراوسێش یەکەمین جارە لەم جۆرە کورسیانە دادەندرێت کە لە سەنتەری شاردا هەن. ئەگەر ئەم هاوڵاتی قسەم بۆ بکات، سڵاوت لێ بێت وەکو هاوڵاتیەکان. چەند سوود لەم جۆرە کورسە زیرەکانە وەردەگرن؟ والله زۆر زۆر پێمان خۆشەوە چی دێنە ئێران. ئاواز بێ وایفایەکەی جیا بوو پێمان خۆشە زۆر. ئەم وایفایە دەتوانرێت کاری پێویستی پێ بکرێت لە کاتی گونجاودا؟ بەێ نە هیچ فریە. دیارە ئەم هاوڵاتی ئاماژە بەوە دەکات کە لێرە ئەم هێڵەی دانراوە هێڵەکە کراوەیە و بەخۆڕاییە بۆ هەموو ئەوانەی کە دەیانەوێت لە کاتی گونجاودا سوودمەند بن بۆ لەو هێڵە ئەنتەرنێتی کە لێرەکانە هەیە، و هیچ سنوورێک بۆ ئاستی بەشداریکردندا نەنراوە. بۆ نمونە لەم هێڵەدا دەکەس یان زیاتر یان کەمتر بتوانێت لێرەکانە پەیوەست بێ بە هێڵەکەەوە، بەڵکو هەر کەسێک لە ڕێگەی مۆبایلە زیرەکەەکەی خۆیەوە ئەم کۆدا سکان دەکات و بەبێ ئەوەی هیچ کۆدێکیکەی پێویست بێت ڕاستە خۆ دەسێتە نێو هێڵی ئەنتەرنێت و بۆ ماوەیەک لێرە ئەم بارکۆدا بەکاردێنێ، و بەکارهێنانەکەش بەکارهێنانی کراوەی فراوانە، واتە بۆ یەک تایبەتمەندی نییە یا یاخودی بۆ یەک تۆڕی کۆمەڵایەتی بتوانرێت ئەم ئینتەرنێتە بەکار بهێندرێت. ئەوەی هەیە تاوەکو ئێستاکە ئەوەی دەبینم ژمارەیەکی زۆری هاوڵاتیان لێرە دەورەی ئەم کورسە زیرەکانیان داوە، و هەروەها کورسەکانی دیکەش بە هەمان شێوە خەڵکی لەسەر دانیشتوون، وەکو ئەمەی دووهەم ئێستا لێرە لە کامێرەی باس نیوزەوە دەیبینن، و هەروەها دوودانەی دیکەش دانراون بەکۆی گشتی لە گۆڕەپانی بەردەم باغی شار. ئەمە وەکو تاقیکردنەوەی سەرەتا و یەکەم جار چوار کورسی زیرەک دانراون. هاوڵاتیان هەم دەتوانن پشووی خۆیانی لەسەر وەربگرن، و هەمیش دەتوانن سوودمەند بن لە جۆریەتی ئەو تایبەتمەندی و خزمەتگوزارانەی کە لێرەکانە هەن. هەردوو خزمەتگوزاریەکە هەم بارگاویکردنەوەی بێ وایەرە کە بێتەلە شەحنی وایرلێسە، و هەمیش پەیوەستکردنی ئەنتەرنێتە بۆ ماوەیەک کە هاوڵاتی بتوانێت لە کاتی پێویست و گونجاودا ئەم بارکۆدە بەکاردێنێت و
و سودمند بید لا هیلی انترنت کمپانیای دامزرینری ام کورس زیرکانه لبرنامه دایا لماوی دا هاتو دا سنوری خزمت گزاریکانی فراوان ترپکاتو لطسند شوینه چی دیکی هولیرو لکردستانیش ام زور کورس زیرکانه دابنید.